ام کردی چیانه ام کردی چیانکو ام خلک مریخن ام شرگر و میرن نکو فاشستی منیخن گرناس و چلنگن خودی تاریخ و بدنگن نیو جرگی نیاران بخوا ام خنجر و میخن وەک بەستەم نەدەبێ بێنە شکاندن لێ نایێنە خوارن نەوەکی مۆز و پەتیخن بندەستێ نەیارن تەنێ پڕ دژمن و بێچەک چاونێرێ دەمێنە بخوا وەک زنجیر و سیخن نەرم نابی بلێوێ دلێوی دژمنێ خوێنخوار کۆفرەسەن و ناپاک بخوا بێ مخ و مەخیخن ئەم جێلیێ ڕوستەم و کوڕێ دەیسەم و شێرکۆ نایێنە بەشارتن وەکی ڕم ئەم دسەلێخن ڕابن وەکی مێران بکەون لات و شکێران سەد پۆشی لڤیخن و حەزار پۆشی لویخن دەستێن خوا بدن هەڤ و ببن هەڤدەمێ ئازاد گورزێ مە سەرێ دژمنێ خوێنخوار بپەلێخن